مصطلحاتی قورئانی، زاراوە قورئانیەکان، ڕستە قورئانیەکان، زۆر بەداخەوە لەبەرئەوەی ئێمە دوورین لە زمانی عەرەبی و دووریش خراوینەتەوە لێی، زۆر جار ئێمە ئەو وشە قورئانیانە لە مێشکمانا ئێمەی دروست نەکردووە، واتە صیاغەی نەکردووینەتەوە، یەعنی دای نەڕشتووینەتەوە. خوای پەروەردگار ئەفەرموێ، یا ایها الذین آمنوا آمنوا، ئەی ئەو کەسانەی باوەڕتان هێناوە باوەڕ بێنن. بێگومان ئەبێت جیاوازیەک هەیە لە نێوانی ئەوەی کە آمنوا و آمنوا، یەکەمیان کە فعلی ماضی ئیمانی هێناوە، دووهەم ئەفەرمێ ئیمان بێنن، ئەی ئەگەر ئیمانیان نەهێناوە چۆن خوای پەروەردگار ئەفەرمێ ئیمان بێنن؟ ئیمانی یەکەم ئیمانێکی فطریە، ئینسان ئەتوانێ وەری بگرێ، بەس ئیمانی دووهەم ئەوەیە کە تەفاعولی لەگەڵ بکەی. ئیسلام نابێت لە ژیانی ئێمەیا وای لێ بێ ئەگەر وەختی زیادەمان بوو بیدەین بە ئیسلام، پارەی زیادەمان بوو بیدەین بە ئیسلام، بەڵکو ئێمە ئەبێ ببین بە هی ئیسلام، چونکە ئەو ئیسلامە کە بەرنامەیەکە، کە ئایدۆلۆژییەکە، واتە بیر و هۆشێکە دەربارەی مرۆڤ، گەردوون، ژیان، ڕێبازێکە بۆ ئیشکردنی ئێمە، ئەگەر ئێمە هەموومان نەچینە ناو هەموو ئیسلامەکەوە، ئێمە ناتوانین سوود لە ئیسلامەکە وەربگرین، مەعنای وایە نەوەی ئێمە، نەوەی ئێستای ئێمە وەکو نەوەی ڕابردوومان ئەبێ ئەوەندە لە ئیسلامەکە تێگا کە چەند هەیئاتێک بەکاربێنێ کە پێی ئەوترێ نوێژ. لەبەرئەوە هەر کەسێک کە لە سەرەتاوە خۆی ئیمانی خۆی زیندوو بوو، توانای ئەوەی هەبوو کە وەربگرێ، وردە وردە قورئانەکە ئەیگۆڕێ. ئەمەش عیلاقەی بەوە نییە کە تۆ فەیلەسوفێک بی لە عیلما، زۆر زۆر شت بزانی، ئەتوانی عەکسی کەیتەوە، بەڵام ئەو ئیش عەکس کردنەوەیەت ئەو کاتە وەکو ئاوێنەیەک وائەبێ کە تیشکی ڕۆژ وەرەگرێ و ئەیگەینێتەوە بە شوێنێکی کە ئەوەی سوودی لێ وەرەگرێت شوێنەکەیە کە بۆی عەکس کراوەتەوە. ئەوەشە ڕەخنەی هەندێک لە ئیسلامیەکان کە ئەگیرێ مەلا بن یا غەیرە مەلا، کە ئەڵێن ئایات و ئەحادیسێکی زۆری وەرگرتووە لەسەر مینبەر شەرحی کردۆتەوە بۆ خەڵکی، خەڵکی ئیستیفادە لە ئایەت و حەدیسەکە ئەکەن بەس ئەم ئیستیفادەی لێ نەکرد.